گەورە و میهرەبان، بەڕێز پارێزگاری هەولێر، بەڕێز جێگری پارێزگاری هەولێر، بەڕێز کاک سامان بەڕێوەبەری گشتی وەبەرهێنان، مێوانە بەڕێزەکان بەخێر بێن. ئەمڕۆ خۆشحاڵین کە قوتابخانەیەکی 18 پۆڵی لە شارۆچکەی لە شاری گلوبال دەکرێتەوە لە ناو شاری هەولێر. ئەوەی ڕاستی بێ لە کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان بە خۆشحاڵیەوە 55 قوتابخانە دروست کرا لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر و نزیکەی 103 ژووری خوێندن ئیزافە کرا لە ناو قوتابخانەکاندا. هەرچەندە لە کابینەی نوێیەم کاری خزمەتگوزاری زۆر بەرچاو ئەنجام دراوە، بەڵام سێکتەری پەروەردە بێبەش نەبووە لەو کارانەی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان. بە سوپاسەوە ئەمڕۆ لەلایەن کۆمپانیای ئیسکانەوە کە ئەم قوتابخانەیە دروست کراوە، دەتوانین بڵێین لە کابینەی نوێم کە بە درێژایی کابینە کە ئەم قوتابخانان دروست کراوە نزیکەی 24,000 قوتابی سوودمەند بووە لە کەوا بچتە قوتابخانەی نوێ و شوێنی نوێی بۆ فەراهەم بکرێت. دەستخۆشیان لێ دەکەین لە کۆمپانیای ناوبراویش، هیوادارین قوتابیانیشمان لە کەشەکی ئارام لە قوتابخانەکان زانستەکانی خۆیان بەرەو پێش بن. دەست خۆش بن، وڵات ئاوەدان. بە ناوی کۆمپانیای ئیسکان کاک جمشیر یاسین ئەسعەدی و کاک عەلی جمشیر بە خێراتنی پارێزگاری هەولێر و جێگرەکەی و بەڕێوەبەری گشتی دەستەی وەبەرهێنان کاک سامان و هەموو میوانە بەڕێزەکان کاک مان بەڕێوەبەری پەروەردەی گشتی دەکەین. ئێمە طبعا وەکو کۆمپانیای ئیسکان هەموو کات پاڵپشتی خۆمان بۆ بەڕێز حکوومەتی هەرێمی کوردستان دەربڕیوە، ئەوەش بەشێکە لە پاڵپشتەکانمان لە بۆ کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان کە بتوانین خزمەتێکی کەمی شاری هەولێر بکەین. کاک جمشیر هەموو کات ویستیەتی خزمەتی شاری هەولێر بکە، لەو کابینەش بێبەش نەبووە، خزمەتێکی کەمی حکوومەتی هەرێمی کردووە. بەڕێزیان هەموو کات خزمەتی شاری هەولێری کردووە، ئەوە شێکێکە لە خزمەتەکانی بەڕێزیان. ئەمڕۆ ڕۆژێکی مێژوویە بۆ ئێمە، کردنەوەی قوتابخانەیەکی 18 پۆلیە لەسەر شێوەیەکی مۆدێرن بە باڵەخانەیەک و شێوازێکی زۆر سەردەمیانە دروست کراوە کە لەلایەن کۆمپانیای ئیسکانەوە دروست کراوە و بۆ کۆمەڵگای گلۆبال دروست کراوە. چونکە لێرەدا لەم کۆمەڵگایە ژمارەی کۆمەڵگا هینەکانیان بینای قوتابخانە بینای ماڵەکان نسبەی 3000 بینایە کە زۆر زۆر پێویست بوو قوتابخانەیەکی لەم شێوەیەی بۆ دروست کرێ. سەرەتای کردنەوەی قوتابخانە لەبەرەوەی لە بیدایەتی ساڵی خوێندن نییە، لەبەر ئەوە ژمارەی قوتابیەکانمان لە ئێستەیە کەمە و ڕۆژانە ڕوو لە زیاد بوونە، چونکە کۆمەڵگاکە ژمارەی دانیشتوانی زۆرە، لەبەر ئەوە پێویست بوو کە ئەم قوتابخانەیە بەم شێوەیە لێرەدا دروست بکرێ و خۆشبەختانە کۆمپانیای ئیسکان هەڵسا بە دروستکردنی و بە دروستکردنی بە شێوەیەکی زۆر جوان و professional. لە دوای ئەوەش پۆلەکانمان ئێمە پۆلی سێ پۆلی تاقیگەمان هەیە، تاقیگەی فیزیا، کیمیا، ئەحیا، کۆمپیوتەرمان هەیە، ژووری زمانەکانمان هەیە، زمانی عەرەبی، ئینگلیزی، ژووری وێنەکێشانمان هەیە، ژووری کتێبخانەمان هەیە کە ئەمانە وامەوە ئەکا کەشێکی باش بۆ قوتابی بڕەخسێ و قوتابی بتوانێت چێژ لە کاتەکانی ببینێ کە لە قوتابخانەیە، نەک ئەوەی پەرۆشی ئەوە بێ بڕواتە ماڵەوە و چاوەڕێی لێدانی زەنگ بێت و بەرەو ماڵەوە بڕوات و بڵێ ئێمە بەربووین لە قوتابخانە. ئێمە وا ئەکەین ئینشاءاللە ئەوەش بەرنامەمانە بە خۆم و ستافەکەمەوە هەموو هەوڵێکە دەین بۆ ئەوەی بە جوانترین شێوە لێرەدا قوتابیەکان پەروەردە بکەین و پێشکەشی کۆمەڵگای بکەین. زۆر خۆشحاڵین و زۆر دڵمان خۆشە و چەند ڕۆژە لە ئامادەکاریداین، لەبەرئەوەی ئەو قوتابخانەیە زۆر زۆر پێویست بوو لەو سنوورە و هەتا قوتابیەکان بتوانن سوودمەند بن و مامۆستایان بە جۆش و خرۆشەوە دێنە قوتابخانە و دەرسی خۆیان دەڵێنەوە، چونکە لە بیئەیەک و لە شوێنێکی زۆر سەردەمیانە دروست کرایە وانەکانی خۆیان دەڵێنەوە کە 18 پۆلی ڕێک و پێکە بۆ خوێندن و تاقیگەکانی کیمیا، ئەحیا، فیزیا و ژووری کۆمپیوتەر و بە شێوەیەکی دیجیتاڵی ئێمەش کاری خۆمان دەکەین لەسەر نیزامی وەزارەتی پەروەردەی ئێستا. ئەوڕۆ هاتینمە قوتابخانە یەکەم ڕۆژە قوتابخانەکەم زۆر بەدڵە. یەکەم ڕۆژ قوتابخانە زۆر زۆر دڵخۆش بووم کەوا قوتابخانەیەکی وا خۆش کراوە، مامۆستایەکان باش، مدیرێکی باش، پاک و خاوێن، خۆش، زۆر خۆشە. زۆر دڵم خۆشە کەوا ئەو قوتابخانەیەکی وا نموونەیە و خۆش کراوەتەوە.